سلاو لە بینەرانی کەناڵی کورد پرۆگرێس، بەخێربێنەوە بۆ ڤیدیۆیەکی نوێ لە کەناڵەکەمان. لەم ڤیدیۆیەدا باز لە ئەفسانەی تۆپی پێ ئەکەین کە ئەویش لیۆنێل مێسییە، و باز لە نهێنیەکانی ژیانی لیۆنێل مێسی ئەکەین، و لەوانەیە تا ئەم کاتە نەشت بیست بێت. و پشتگیریەک بۆ کەناڵی کورد پرۆگرێس بیرت نەچێت لایکی ڤیدیۆکە بکە و سەبسکرایبی کەناڵەکەمان کە و زەنگۆڵەکە چالاکە بۆ ئەوەی هیچ ڤیدیۆیەکی نوێمان دانا ڕاستەوخۆ بە توی بینەر بگات. و ئێستاش با دەست پێ بکەین. لیۆنێل مێسی لە 24 حوزەیرانی ساڵی 1987 لەدایک بووە. لە دەمەنی 6 ساڵیدا دەستی کردووە بە یاریکردن لە شاری فێرناندولی، لەو یانەیە کە باوکی لە ئەرجەنتین بەڕێوی دەبرد. لەو کاتەدا سەرنجی خەڵکانی بۆ لای خۆی ڕاکێشاوە و بە خێرایی و بروسک و ناوبانگی دەرکردووە، کە لەگەڵ برا گەورەکەی رۆدریگۆ لە یانەکەدا یاریان کردووە. دکتۆرەکان پشکنینیان بۆ میسی ئەنجامدا و بینیان دووچاری کەمبوونی هۆرمۆنی ئێسک هاتووە، کە دەبێتە ڕێگر لە بەردەم بەردەوامی لە یاریکردندا و لە بەردەم گەشەکردنی. بۆ ئەم مەبەستە پێویستی بە نەشتەرگەریەکی گەورە هەبوو و پارێکی زۆری دەویست کە لە توانای ئەرجەنتین نەبوو. ئەمە و باوکی پەیوەندی بە چەند خزمێکی کرد لە هەرێمی کەتەلۆنیا و ئەو سەفەریان کرد بۆ ئیسپانیا. لەوێ یانەی پەناوبانگی بارسلۆنا ئیسپانی خستە ژێر چاودێری کە لەگەڵ یانەکان یاری بکات لە ئەمریکای باشوور. لە یەکەم دەرکەوتی میسی بەدرێسی بارسلۆنا لە یاریەکەدا توانی 5 گۆڵ تۆمار بکات و گەریزانێکی بەتوانە دەرکەوت. لەو کاتەدا یانەی بارسلۆنا سەرسام بوو و بەپێی خەرجی چارەسەرکردنی خستە ئەستۆی خۆی. لەو کاتەدا درێژی میسی 140 سانتی مەتر بوو و نەشتەرگەریەکەی بەسەرکەوتووی بۆ ئەنجام دراو درێژی گەیشتە 169 سانتی مەتر. میسی بەرامبەر ئەو چاکەیە باشترین یاری ئەنجامدا و توانی 37 گۆڵ تۆمار بکات بۆ بارسلۆنا. و ئەو چواردە مانگەی کە میسی لە بارسلۆنا بووە ئەستێرەیەکی جیهانی تۆپی پێ. لە ساڵانی 2004 یانەی ئیسپانیا داوای لە میسی کرد لە هەڵبژاردنەکەیان یاری بکات و ڕەگەزنامەی ئیسپانیا پێبەخشا، بەڵام میسی خۆشەویستی و لایەنگری بۆ ئەرجەنتین بوو. ئەمە بۆ هۆی ئەوەی یاری بۆ گەنجانی ئەرجەنتین بکات بەرامبەر پاراگوای. ئەمجارە میسی یاریەکی بۆ بارسلۆنا ئەنجامدا و بەرامبەر ئیسپانیۆل توانی بە گۆڵێک سەرکەوتن بەدەست بهێنێ. ئەمجاریان لە یاری نێوان بارسلۆنا و پاسیستی لە ساڵانی 2004 بۆ ساڵانی 2005 بچێتە هۆڵندا و لەمەیان لە یاری پاڵەوانی لاوان بەشداری کرد و توانە هونەری کردنی بۆ جیهان دەرخست. گەنجەکان پێش سەرسام بوون و ڕاهێنەری کۆلۆمبیا وەک باشترین یاریزانی گەنج ناساندی، و لەو یاریەدا سەرکەوتنی بەدەست هێنا و خەڵاتی زێڕینی پێبەخشرا بە گۆڵانەی تۆماری کردن. میسی وەک یاریزانێکی بەناوبانگی جیهان ناسراو پێشکەوت، وەک ئەفسانەیەکی تۆپی پێ ناسرا. هەندێک وەک مارادۆنا بە یاریزانێکی بەهرەدار پێسەرسان بوون و ئەو یاریزانە وای دەزانی ئەوە خەونێکە، بەڵام کۆششی هەوڵدان بوو و سەرکەوتنی مۆسۆگەر کرد. میسی ئەستێرەیەک بوو، بەختێکی باشی هەبوو کە وا فێربوون چۆن ببێتە یاریزانێکی وا کە توانە و بەناوبانگ و ناوی بکەوێتە ناو گۆڤار ڕۆژنامەکانی ئەرجەنتین. لە یاریەکی نێوان ئەرجەنتین و مەجەر لە دوایی دوو خولەك ناوبژێوان کارتی سووری بەڕووی دابرز کردەوە کە بووە هۆی نیگەرانی میسی. لیۆنێل میسی لە کۆتایی یاریکردنی یانەکەیان بۆ جامی جیهانی کە لە نێوان پاراگوای و ئەرجەنتین بوو توانی یەتایمی دووەم بەشداری بکات، بەڵام نەیتوانی گۆڵی بەرامبەر بکات. بەڵام لە یاریەکی چاوەڕوان نەکراودا کە لە نێوان یانەی پیرۆ ئەنجام دەدرێ، جەماوەرەکەی چاوەڕوانیەکی باش لێ دەکەن کە سەرکەوتن بەدەست بهێنێت میسی وەک مارادۆنا بناسرێ و تیپەکەیان دڵخۆش بکا. و هەروەها دۆستێکی خۆشەویستی ڕۆنالدینهۆی ئەستێرەی تۆپی پێی بەرازیلە. ئەمەش بەهۆی ئەوەی ئەو کاتی ڕۆنالدینهۆ لە بارسلۆنایایی دەکرد هاوکارێکی مەزنی میسی بوو کە باسە جوانەکانی بۆ میسی بوونە سەرەتای دەرکەوتنی میسی و ناساندنی بە میدیاکان، کە میسی خودی خۆی دان بەم ڕاستیەدا دەنێت و دەڵێت ڕۆنالدینۆ هاوڕێیەکی خۆشەویستمە، وەک مامۆستای خۆم تەماشای دەکەم و شتی زۆری لێ فێر بووم. میسی لە تەمەنی منداڵیدا کاتێک تەمەنی 5 ساڵان بوو دەستی کرد بە یاریکردن بۆ یانەیەکی ناوخۆیی بە ناوی گراندۆلی کە باوکی ڕاهێنەری ئەو یانەیە بوو. پاشان لە ساڵی 1995 ڕوویکردە یانەی نیوز ئۆلد بۆیس کە لە شارەکەی خۆی ڕۆساریۆ بوو.
هر بوی هاتی نکوتایی ویدیو که هیوا دارم ویدیو که تا مالل بو بید که امر ویدیو گوله سر افسانی توپی پی لیونل میسی و هیوا دارم ویدیو که تا مالل بو بید وک پشگیری با کنالی کورد پروگریس بید نجد لایکی ویدیو کب که و سبسکرایب بی کنالا که من که و زنگوالا که چالا که با اوی هات ویدیو کنیم دانا هستو خوبا توی بینر بگن و بیرشتا نجد شیری کن بارا کنتن با اوی بزوترین کس بگن حتی که ویدیو که دیگه مال آوه.